کچەکەم، لە بۆ ئەوەی زیاتر باوەڕ کەی، ئێستاکە ئەمن بە خۆم تەلەفۆن لە بۆ باوی بۆی دەکەم کە ناوی سەیفەدینە، کوو منداڵەکەی کاتی خۆی لێ وەرگرتن و گەورەی کردن. وەڵا بابە بەس ئەوە مابوو لە مارەکەی خۆشمان تەلەفۆنی چی بابە تەلەفۆن لۆ کێ دەکەی؟ لاسەخۆ ڕەحمان کوڕم دە تەلەفۆنەش لۆ بابت بکە با بینێ. مەکە کاکە مەیکە پێت دەڵێم مەیکە برا مەیکە. لە شوێن خۆت دانیشە دانیشە تۆش تەلەفونەکەت بکە. ئەلۆ. ئەلۆ بابە. بیدەمن بیدەمن کاک سەیفەدین باشی؟ باشی فەرموو کاکە گیان. ئەمن شەعبانی کەناسم. شەعبانی کەناس؟ هەوکە لەوەی گەڕێ ئەمن لە مالی ڕەحمانی توجار. کاکە چی دەکەی لە مالی ڕەحمانی توجار؟ کورە کاکە هەموو بابەتەکەم لۆ گێڕاوە. باشە ئەو مەوزوعە تۆ لۆ باس کرد؟ ئێ کاکە چ بکەم وەڵڵاهی کوڕەکەت وازی لێ نەهینام لەگەر زڵ کوڕەکەم هاتن بە زۆر ئەمنیان هینا ئێرە. بەس بزانم ئەتوو چ دەکەی لەوێندەر؟ هاوکە وەختی هەندێ نیە کاک سەیفەدین هەتا زووە خۆتان بگەیننە ئێرە وەرن باشە؟ نا کاکە نا من نایەم شتی وا کوو دەبیتن؟ ئەلۆ بابە. کوڕم ئەوە چیە؟ ئەوە چە چێ ڕوودەداتن؟ نەکەی بڵێی نایەم خەریکە مێشکم دەتەقی هەر ئێستا وەرنە ئێکوانە. نایەن کوڕم نایەن نا. بابە نەکەی بڵێی نایەم نێن ئەو ماڵەین گۆش بەجێ دێڵم ئێستا لۆکەیشنەکەتانە بۆ دەنێرم. چ بوو پیاوەکە چ بوو؟ ژنێ ئەوی لێی ترسام ڕۆی دا ڕۆ. ئێ چ بوو چ؟ لە مارێ ڕەحمانی توجارم ئەو لۆکەیشنەکەشی نارد. کچم باوەڕ بەوانە مەکە کاکە گۆ هیچ ئیشتان نیە لۆ ناسنە دەرێ لە مارەکەم دە بڕۆنە دەرێ ئی دە بڕۆنە دەرێ کاکە بڕۆنە دەرێ. با بڕۆین با بڕۆین ئەو کێشەی چارەسەر بکەین. ئەمن کوڕی خۆم دەوێتەوە. کورە با بڕۆین وەختی نییە. ئەمن کوڕی خۆم دەوێتەوە. کورە با بڕۆین. کاکە ئەنگۆ ناڕۆن ئەم دەڕۆ. تۆ وەرە بۆسە دانیشە دا دانیشە دانیشە. کوڕە کچم بۆ دەرکەی بکەوە. باشە باشە باشە. وەرە کاک سەیفەدین وەرە وەرە ئێرە. ئەوە کوڕی خۆمە. لەسەخۆ لەسەخۆ خوشکەکە خۆم لەسەخۆ بە. کوڕی خۆمە نایدەم. باشە باشە بەس بێدەنگ بە. کاک ڕەحمان باشە من گوناحم چ بوو؟ لۆ بە سەقەتی فڕێت دام. خوای گەورە ئەمنی نایتە سەر ڕوو دنیایەی بژیم نەک فڕێ بدرێم. کچم باوەڕ بە قسەکانی مەکە هەمووی سیناریۆ فلیمە باشە دەرێ سقەت ئەگەر سقەت بی دەتوانی ئەها جوان قسەی بکە دیتتە چەند جوانە نەخێر ئەوە چاوی لەسەر و سامانەکەی منە ببتە کوڕی من فلیمەکی دروست کە باوەڕ مەکە کچم. کاک ڕەحمان. جەنابت کێی تەداخول دەکەی؟ من سەیفەدینم. سەیفەدین کێیە؟ کاک ڕەحمان لەسەرخۆ براکەم کاک سەیفەدین بابی سەنگەریە. ئێ قسەکەی باوکم ڕاستە خۆ ئەوە سەقەت نیە. با کە منداڵ بوو سەقەت بوو لەو پیاوەی ئەو کاتی کە هات ئەو منداڵەی هینا کنە من لەگەڵ ئەو ئافرەتەی دکتۆر نەما پێی نەکەین دکتۆر لە بۆ دکتۆر دکتۆر لە بۆ دکتۆر هەتا گەشتە ڕادی ئەو گەنجە جوانە دروست بوو ئەوە کوڕێ خۆمە دەتانەوێ لێم بستینەوە؟ کوڕی خۆمانە نایدەین. کاک ڕەحمان. ئێستا زانیمە تو بابی ڕاستەقینەی منی. بەڵام بە سەروەت و سامانەوە ئەتوم ناوێ. ئەمن خەریک بوو بمرم. ئەوانە ئەمنیان بەخێو کرد. ئەوانە داک و بابی منن. حەیف باوکە. ببورە قسەی دەکەم بەڵام ڕەفتارەکانت زۆر بێ ویژدانانەیە. تەنانەت دایکیشم لە داخی تۆ مرد. من و ئەحمەدی براشم ئیتر چاری تۆمان ناوێ. تۆ ژیانی هەموومانت وێران کرد. کاک ڕەحمان کچەکەت ڕاست دەکات زۆر حەیف خاوەنی ئەو هەموو سەرەت و سامانەی زانا بەختەوەر نی تەماشەکە هیچ بەختەوەریەک لەو ماڵی نابینم تەنانەت منداڵەکانیش ئەتویان خۆش نایەن حەز ناکەن ڕوخساریشت ببینن لەبەرئەوەی بەردەوام خەریکی درۆ و ساختەچاری بوو لەو ژیانەی. کە باشتر شتت پێ بڵێم هەر شتێک خوا چارەنووسی لەسەر دانابی بە عەبدەکی وەکی تو ناگۆڕدرێ.